ئیمان باللە خۆی چۆنیە؟ بریتیە لە ئیمان هێنان بە وجودی. ئیمانێ هەبێ اللە جل جلالە وجودی هەیە و پەرسراوی بە حەقە. دووەمیان ئیمانێ هەبێ بە ڕبوبیەتی اللە جل جلالە پەروەردگاری زەوی و ئاسمانەکانە و کاروباریان ئەو بەڕێوەیە با و هەمووی موڵکی خۆیەتی. سێیەمیان ئیمانت هەبێ بە ئولوهیەتی. پەرستنەکان ئەبێ هەمووی بە تەنها بۆ اللە بێ. هەر کەسێ ئاوا کافر ببێ بە طاغوت ئە بەم شێوەش ئیمان بێنێ بە اللە فقد استمسك بالعروة الوثقى. ابن عباس دەفەرمێ عروة الوثقى هو لا اله الا الله. ئەنجا ئەوەی تر لا اله الا الله کەی قبوڵ ئەکرێ و وەرەگیرێ و ڕاستی کردووە لەگەڵی. ئەگەر ئیمان بێنێ بە طاغوت و ئیمانیش بێنێ بە اللە لێی وەرەگیرێ؟ لێی وەرناگیرێ. ئەگەر ئیمان نەهێنێ بە اللە و ئیمان بە تاغوت بێنێ دیسان هەر لێی وەرناگیرێ. نەخێرە بێ نەفی تەواغیت بکا و ئیثباتی ئیمان بکا بۆ اللە جل جلاله بەو شێوە ئنجا لێی وەرەگیرێ و ئەوە فقد استمسك بالعروة الوثقى ئەهلی لا اله الا اللە.